هاوڕێیانم کاتتان باش چۆنن؟ سلااو ڕێز بۆ ئێوەی خۆشەویست. دنیایەک ڕێساوڕیان چۆنن؟ بە هیوام باش بێ قسە قسە و باز ئێستا لەسەر ئەو ڕۆشە نوێی یەکێتی دەکەین هەندە سەرنج گفتوگۆ ئالوگۆڕی بیرڕا هاوڕیان دیارە ئەر ئینسانە و دید و بۆچوونی خۆی هەیە دەردەبڕین چێ ڕاست بوو ئەوە ڕۆژگار دەیسەلمێنی بەڵام کەس فشە نەکا بڵێ وەڵی تحلیلەکەی من سەدا سەد بوو بڕوا بکەن لە شەڕی کوێت ئایا کوێت دەکشێتەوە یان ناکشێتەوە هەموو دنیا بە خۆتان دەزانم تابعی ئەو اخبارەی دەکرد هەزاران تحلیل کرا هەموو تەسەوراتی 1995 محلە سیاسەکان بوو لە آخر لەحزە سەدام دەکشێتەوە وەڵا نەکشاوە نەکشاوە یعنی قەست لێرەوەیە مەرج نییە ئینسان یان سە تەحلیل دەکا نۆت پێنجی غەڵەتە پێنجی ڕاستە دەرێ نەم گوت نەم گوت هەدی نۆت پێنجەکەیت کەت ئێستا قسە و باز دەکەین کاک شاخەوان ئێستا قسە و باز دەکەین دەرێ نەم گوت نۆت پێنج تەحلیلی غەڵەت بووە یەکێکی ڕاست بووە دوو ڕاست بووە ئەڵێ نەم گوت بەس کێشە لەوەدایە هاوڕێیان ئای ئەو نوعە نوخبەیە خۆیان پێ مهمە خۆیان وە دەزانن کە قسە دەکەن دەڵێن مەسەلەن ئەمە لەگە شەڕی پەککەنینە کە ئینەما سەتا هەشتای قیادەی پەککەنە یان دەرێ ئەم لەگەر ئەو ئەوە نیمە نوخبەیەک پەیدا بووە دەرێ ئەمن فشەم بەوەی دی ئێ کاکە دار فشەت پێ بێ یعنی چی معادلەی چی چیرۆ بە چیرۆیە تو 50 غرامەکەی ئەوەکەی قورس دەکەی کورە کاکە هەمومان بە سنوورێکی زۆر محدد تەسیراتمان کەم و زۆر هەیە هەریەکە ئەو پەڕی هەندێک خوێنەر و گوێگری هەیە هەندێک لێکدان کەس فشە نەکا بە جدی مە ئەسە معادلەی دەولی بڕیاردەری گەورەترە لە سەروی هەتا وەی لێ هاتیە لە ئێستاکە لە بەتایبەتی لە شەرق ئیرادەی گەلان زۆر لاواز بووە بەداخەوەکەوە زۆربەی گۆڕانکاریەکان ئەوراقی سیاسیە هاوڕێیان یەک دوو دەقیقە قسە دەکەین هەتاوەکو ئە هەندە برادەر دێن من دەزانم هاوڕێیان درەنگتر قسە بکەی باشە و ڕێکلامی زۆر لۆ بکەی باشترە بەڵام ئەمن کاتم نییە لە پڕک وەختم دەبێ و یەک دوو سەعات لەمەوبەر دەزان سەعاتێک لەمەوبەر وتم live دەکەین لەسەر ئەو ڕەوشە یەکێتی ئینسان ناتوانێ هاوڕێیان قسە نەکا سەرنج نەدا ڕەوشێکەوە دەبینی ماگۆرک تەدەخول دەکا و ئێران تەدەخول دەکا و تورکیا و وەعنی ئەوە بوو خەبەرەشی کاریگەر و گرنگ بوو و لە بۆ زۆر بەمان نیمچە شۆکەک بوو شۆکەک شۆکەکە لەوەی بوو ئێستا من باسەکەم یعنی لە ئەو سراعەی نێوان بنەماڵەی بارزانی زۆر قوڵتر و گەورەترە لەو سرا لەو ململانێی نێوان پاڤێل و لاهور. پاڤێل و لاهور هەر بەینیان زۆر خۆش بوو ها بۆ زانیاریتان هاوڕێیان ئەو زانیار لە پڕێک لە یەک هەفتەدا ئەو هەموو ئاڵوگۆڕە ڕوویدا و لاهور بەس بە نمونە قووەتی جەماوەری و ڕێکخستن و هێزی سەربازی زۆر لە ماڵی تاڵەبانی گەورەتر بوو. کەچی بالعکس هەڵگەڕاوە هەر کاکە وەڵا ئێستا وەزعی لاهوری ئەوەندە خراپە هەر بەس مایە قبول بکە برێ بابە تەسلیم یعنی ئاڵای سپی هەر بکە ئەو شتانەی کە دەربڕدرایە بە ڕاستی نیمچە ئاش بەتاڵەکە نیمچە تەسلیم بوونەکە کە ئەوە خەتا بەخۆی دەتوانێت ئەو ڕوونکردنەوانە بدا لە هەموو دەسەڵاتەکانی لێ وەردەگیرێتەوە و ئێمە بزانین دێتە ئەوروپاش دەیوێتە ئەوروپاش وەڵا وابزانم بە دەردی برادەرێک ئەوڕۆ دەگوت دەیگوت دەیگوت چینگۆ بێ بێ live بکە جا ئەو ناکەویتە دوو مەسوولیش بە چیمە کاک لاوریش live بکە بەداخەوە ئا ئیتر لەناو پارتی هاوڕێیان بالعکس بوو نێچیر هێزەکی کاریگەر بوو مەسرور توانی یعنی کلک و باڵی بکە. کلک و باڵی بکە بەڕاستی ینی نێچیر بەهێزتر بوو بدایەت لە چاو مەسرور ئێستا نێچیر بۆ زانیاریتان وەزعی زۆر لە لاهور خراپتر بی باشتر نییە یعنی نێچیر ئەمنیەن هیچی لە دەست نییە بۆ زانیاریتان بڕوا بکە چەندین کەس لەسەر ئەو کەیسە پێیان گۆتیە بە فەرد و هەتا نێودەوڵەتی ئەڵێ هیچم پێ ناکرێ تا مەهدین معروفم لە ڕووی ناو سەربازەوە بڕوا بکەن وەزعی لە ناو سوپای پێش چەکدار باوا بڵێن چەکدارەکانیان لەو پەڕی خراپترە هەموو هەفتەی مەجموعەیەکیان دەردەکرێت سەر بە نێچیرە تەسفیە یانی لە ئەنجومەنی وەزیران کەسین مەهەمیان دەنێرنەوە مارێ هەرچی پیاوی نێچیرە بە شەریکەکەشی سڵاعەدین ئەوە بوو خۆی کرد گوتیم قەلۆش بووم تەواو بڕوا بکە چۆ دەرێ نێچیر وەزعی زۆر خراپە ینی لە ڕووی ئاسایش خراپە لە ڕووی سەرباز خراپە لە ڕووی ئیدارە خراپە مزایەقەی خەڵکەکەی زۆر دەکرێ سەرۆکایەتی هەرێمی پڕی ڕاوێژکار کردیە پڕی ڕاوێژکار کردیە کەسی لەگە نەما کەسی لەگە نەما نێچیریش خۆ وەزعی لە لاهوری هەندە باشتر نییە بەس مایە کۆدەتایەکە بکرێ مەسرور زۆر بە هێدی ئیتر دوور لە لاهور پاڤێلە شێت کە دەڵێن شێت هاوڕێیان لەگەڵ ڕێزمان لۆ ئەو ئەوانەی دەروشرێن تەواو ئەوە نییە ئێستا من دێمە سەر ئەو حەشیش خواردنەی لا ئەو پاڤێلیش کە چۆنە یعنی مەسرور و ماڵی بارزانی هەر زۆر بەهێمنتر نێچیریان چەک کردیە هیچ سڵاحیەتەکی نیە وەکو چەند جاری تر باسمان کرد هاوڕێیان یعنی عیسا عوزێر هەبوو ڕاوێژکاری سەربازی مەسعود بارزانیە بڕوا بکە ئەوامری لە ڕێی مەسعود پێی دەگوت عیسا بڕۆ ئەوەی بدە مەسعود نێچیری با ئیمزا بکە ئیمزای دەکرد تەواو لە کاتێک دە نێچیر فەرمان بەرپرسی فەرما ئەوە سەرۆکی فەرماندەی چەکدارەکانی سەربازیە ئێ وەڵا ئێوە دیتتان لەسە کەیسی پێنج ڕۆژنامە نووسەکە پڕ بەدڵ حەزی لێیە وەکو سەرکەوتنەک لۆ خۆی وەکو ئەوەیەک و دووش بە ویژدانیش بڵێن نە نێچیر نە مەسعود وەکو مەسرور ملهوڕ نین ئەوەندە لە ئەو کەیسانە یعنی لە تەجروبەی 20 ساڵ 25 ساڵی ڕابردوو ئەوەندەی ئەو دووە دەیان کەیس هاتە پێش هەر لە کەمالی سید قادر هەر لە دەیان کەیسی تر نیاز عەزیز کارزان کەریم سید ئەکرەم کاکە تەنازلیان دەکرد یانی سەید ئەکرەمیش خۆ گەمە نەبوو نێچیر ملهوڕی لێ داگرت بەری دا بەری دا بەڵام مەسرور تەواو یعنی پاڤێلەکە بە هێمنتر بە هێمنتر دەیکا و تەواو تەراجعی نییە تەراجعیان نییە دوو کەس وەرە چارەنووسی کورد هاوڕێیان کە تە بەردەستی مەسرور و پاڤێلی دەوەرە هەرشیان گوایە لە ئەوروپان هەرشیان گەنجن ئەوە کارەساتە یەک قەشمەری خاستن کاک پاڤێل کاک پاڤێل وەڵی ئەوی ئەو کردی هاوڕێیان ئەوی لەو ماوە بڕوا بکە مەلا مستەفا لە پەنجا و نۆ وابزانم شتێکی وای کردی هەمزە عەبدوڵای دەرکردیە لە شێست سال وایان نەکرد کاکە دەریان کردن هەستان کۆنگرەیەکیان کرد ئەوە ڕاست شەوێ سبەینێ هەستان گوتی ئەمە سەرۆکم سەرۆکم کورە بابە پاڤێل کوا دەگوتی وەڵا سەرۆکم بەخوا بەزمی خۆشە ئەو کاک باڤێلە هەر ڕاست گۆتی سەرۆک تەواو بە تاق نا نە پەیڕەو نە پرۆگرام ئەو لە دەستە ناو تاریخیش ها ناو تاریخی منداڵەکانی جەلال تاڵەبانی و خائین و ئەوەگانیان هاوڕێیان کێشەی یەکێتی با بە ڕاشکاوی بڵێین کێشەیەکە ئێستا لاهور ئەو شتانەی بڵاو کرایتەوە لە دیارە لە ڕووی ڕەسیدی جەماوەری لاهور یەک بە سەد فەرقی هەیە لەگەڵ پاڤێل ئێستاش لاهور بستە یەکێک لەو کێشانەش دەڵێن ئەوە بووە لاهور دەستە هەر جێیەک بە هەزاران کەسی لێ کۆ دەبەوە ئەو پاڤێلە دەستی کەس لێ خڕنابتەوە دوو کەسی لەگەل خڕنابتەوە ئەلاوان چ داوای پارەی لێ دەکەن یعنی ئەوە یەکێک لەو ئەوانە بووە یعنی لە بواری ڕێکخستن بە هەموو بوارێک زمان لوسی دبلۆماسی پاڤێل ئەوە یعنی کابرایەکە تەواو نییە ئێستا مە دێنە سەر ئەوەی لاهور سەر سەرکەوتووتر بوو بەڵام لە دنیای سیاسەت ئەوە ناخوا بەڕازی ئەوە لە دنیای سیاسەت دەرکەوت ئەوە ناخوا پاڤێل کابرایەکە بە عەنتەریات وەکو قورمیشەکە بەکار هات و ئەو تەفسیرەش زۆرە کە چۆن وەخت خۆی برای مەحمەد جاشایەتەکەی کرد بە مل جەلال تاالبانی دایینە ئێستاش. شاناز و خوشکەکانی هەمان شت بە پاڤێل دەکەن بە پاڤێل دەکەن ئاگر خۆشکە چکو پاڤێل کابراایکی فەقیرە ها هاوڕیان ینی بڕوا بکەن بە دووری مەزانە ڕۆژێک بچی ڕازە دەرکەی ماری لاهوری دە برێوەرە کاکە وەرە وەڵی ئەمە ئامۆزایەکین و خزبین و دەست بەو قسانە بکەوانێ مخدر دەخۆن هاوڕیان وان ها بۆ ستا من نوکتەیەکتان لەسەر وەعید کۆڤلی لۆ دەگێڕمەوە هاوڕێیان مخدر خۆر بووە ویش کە پارتی کوشتی نازانم ئەوانەی لە بیرتان هەیان نا تەعەنودیان ڕۆژێک لە زیندان خواردیەوە کە پێ کە دەخۆنەوە هاوڕێیان ئەوانە زمانی خۆیان هەیە ها بۆ زانیاری دەوانی دەخۆنەوە وشە و مرادفاتی خۆیان هەیە ئەو وەحید کۆڤلێکە خواردبیەوە کەتبووە پێی دەرێن نەشعا یعنی فول بووە فول فول نەشعەیە کە بەریان دەدا پێی دەگوترێ خومار بەعنی بەریدایە ئەوە دوو وشەی هێرۆین خۆرەکانە عەشیش خۆرەکانە جا ئەوە لە سجن بوو ماوەک لە سجنی هەولێرێ بوو لە ئاسایشی گشتی دەستگیر کرابوو بەر لەوەی بیکوژن وەڵا ئیتر کابرایەکە بۆ ناوی عەلی خەتەر عەلی خەتەر مەسئولی هەموو زیندانەکان بووە مراقی بەگوتی بڕۆ هەرچی زیندانە پێیان بڵێ چیان دەوێت لە عالوتی لە بۆیان دەکڕم گچکە و گەورە بە هەزارانە بە سەدانە من نازانم وەڵا هەموو لیستیان دابووێ لیستیان دابووێ وەڵا ئیتر شمەک هاتبوو لە دەرێ هاتبوو یعنی بە پیکەپ هاتبوو ئیتر وەڵا ڕۆژی پاشتر خوماری کردیە بەری دایە گوتی ئەو شمەکانە چیە وتیە کورە تو گۆت گۆتیە کورە گۆت بووی دەبڕۆ ئەو لای ئەمن ئەمن بچم پارەی بدەم لۆ ئەو مخە لۆ ئەو تیرۆرست و مرۆڤ کوژانە هەمووی فڕێدا بە ناو حاویەی للعلم هەر بەخۆی وەی گۆت بوو تومەز پێشتر گرتبووی ئیتر کە دەیانگری دڵیان زۆر نەرم و نیان و میهرەبان دەبی. ئیتر ڕاست بەری دابوو، خومارەکەی گرت بەری دا، کورە گۆتی بڕۆم بچم پارەی سەرف کەم لەو تیرۆرستانە، بە هەمووی فڕێ دا بە ناو حاویەی. ئێل بە خۆشی وەی گۆت. جا پاڤێلیش ئەو شکلانە هیچ بە دووری مەزانە. ڕۆژێک هەر بستەوە بڵێ کورە لاهور وەڵڵا تو پسمامی خۆمی. کورە ئەتوو لە چێی، کورە من غەڵەت بووم، کورە واو واو. بە جدی ما یانی تەواو نییە ئەو کابرایە ئەو کابرایە ئێستا ئیمتحانی پێ بکەن کاکە وەڵا دەرن لە لەندەن ئیمتحانی ئەوە سیاقیان نەدایتێ لەبەر مینتاڵیتێتی مێشی تەواو نییە یعنی ئەو دەنگۆیانە زۆر بەهێزە لەسەری و تەسەڕفاتی و جوڵەی پێکەنینی هەموو ئەوانەی ئەوەن ئەو کابرایە دەمەچشە هەتا هاوڕێیان کاک کاروان باشە وەڵا نازانم کاکە بار حاڵ پێویست ناکە وەڵام بۆ بیم هاوڕێیان ئێوە سیرکەن پاڤێل بەر لە لاهور مەسئولی دژە تیرۆر بوو لۆ لە 2004 یان پێنجە شوم بزر دەبی بڕۆم بگەڕێن هەموو میدیای یەکێتی هەموو پەیجی ئەوەی بخۆی ئەگەر یەک خەبەر هەبوو هەتا 2014 دە ساڵ یان نۆ ساڵە ئەو لاهورە ئەو پاڤێلە شوێن بزر کرا لە لەندەنیش نەبوو بۆ زانیاریتان لە لەندەنیش نەبووە بە سەردانیش بڕۆن بگەڕێن نۆ ساڵە هەشتە دەیە لەو شتانەیە من دەقیق نیم ئایا 2004 بووە یان پێنج بووە چە کۆمەڵێک تەفسیر هەیە لەسەری ئەوەی مایکل ڕۆبن ئێستا دەڵێ مەعلوماتی لە دەزگای دژە تیرۆر فرۆشتە ئێرانیەکان لەو دەمی یەعنی دەڵێن مەعلوماتی فرۆشتە ئێرانیەکان ئەو مایکل ڕۆبن ئەو ڕۆ لە ڕاپۆرتی خۆی باس دەکات دەرێ ئەو تجارەتی بۆی کرد چونکە ئەوانە هەموو قورم ساغن هاوڕێیان بزنسن هەموو شتێک دەفرۆشن قیەم ئەخلاق زانیاری کڕین فرۆ مەعمەلەیە کێشەی کورد مەعمەلەیە ئینفۆرماسیونەکانی فرۆشتنی لە ئێرانی وەردەگرن دەدەنە ئەمریکی لە ئەمریکی وەردەگرن ها یعنی ئەو تجارەتە گەلێک زۆرە ها ئا گەلێک زۆرە ئەو تەفسیرە هەیە ئەوی مایکل ڕۆبن باس کرد ئەوی ئەمەنیش وەخت خۆی زانیتم کە ڕەنگی ئەوە مەنتقیەتی تێدا بێت چونکە گەر زانیاریش فرۆشتبی دەستە بەڕیتانیای تاڵەبانی سزای دابوو قبوڵی نەبوو بێتەوە حتا تاڵەبانی نەخۆش نەکەت لە بۆی نەبوو پاڤێل بێتەوە پێ بنێتەوە کوردستان بڕۆن بپرسن یعنی خۆ ئەو تووڕەبوون و هەڵچوونەی تاڵەبانی لە چیەوە ئینتلاقی کردی هاوڕێیان لەو کاتدا دەبی شتەکی زۆر گەورەی کردبی تەفسیرش کەش هەیە من ئەوەم جێ لە بۆی تر نازانم چەند ڕاستە کە لە مەنتقیەت نزیکترە لە چاو ئەوەی ئەمریکیەکان چکۆگەنە چتە بەڕیتانیای یان جار بەجار دیە دەردەکەوتەوە دەری کرد تاڵەبانی دەری کرد لاهوری هیناوە جێی. بۆ زانیاریتان یعنی ئەوەل جار مەسئولی دژە تیرۆر پاڤێل بوو. دەڵێن یعنی وەفدە چێرانی هاتیە یەکێک لە کارمەندەکانی لەگەڵ پاڤێلی چوتەوە ماڵێ حەشیشیان لێدایە ئێرانەکانی زۆر لێدەن وەڵا ڕاست کوشتیتی سەری گەرم بووە کوشتیتی ئەو تەفسیرە هەیە ینی بڕۆن ببرسن ئیتر ئەوە بۆ خۆ دەزان کارمەندی وەفدی ئێرانی بێوەت و بیکوژی چکۆوانەی کە دەخۆنەوە سەیتەرەیان لەسەر خۆ نامینێ و دیارە وە دەڵێن بۆیە دەڵێن حتا ماوەیەک لە ئەرجەنتین و ئەو لای شاردرایتەوە بڕوا بکە یعنی ئەو تەفسیرە هەیە کە ماوەیەک پاڤێل لەو وڵاتەکان شاردرایتەوە کە دەستی ئیتڵاعاتی ئێران نەیگاتێ بیکوژن هەتا تاڵەبانی سوڵحی لۆ کردێ بە چەند ملیۆن دۆلارەکی یعنی بە هەمووی خۆی چکو هەر شوێن بزر بووە بڕۆ ئەو تاریخە کو تاریخی کورد لە فەترەی ئیسلام هەتاوەکو سەدەی چاردە و 15 هەر شوێن بزرە هیچ نییە یعنی هیچ نابینەوە کاک پاڤێلیش ئەو تاریخەی شوێن بزرە بڕۆ لێی پرسم برێ ئەرێ کاک پاڤێل ئەتوو چت دەکرد لۆ شوون بزر بوو لۆ تاڵەبانی لای دای یعنی بە جدیمە قوبادیتان حزوری هەبوو هەمووان بەس پاڤێل مەسئولی دژە تیرۆر بوو کاکە لادرا ئیتر ئەو شتە هەیە یعنی ئەو کابرایە پیاوی سەرۆک نییە وەڵی کردیتیانە ئەوە یعنی ئی هەندێ نییە ببتە مختاری گەڕەکەچی وەڵی ئی هەندێ نییە منداڵی هەبی یانی بە جدی ئەوە پێویست خاوەن پێداویستی تایبەتە بە جدی پاڤێل خاوەن پێداویستی تایبەتە کاکە ئەو نەوعانە لێرە لە دکتۆر لەژێر چاودێری پزیشکدا یعنی گوناهە وەڵاهی تاوانەشی زۆر گەورەیە ئەوانە بووینە ڕیش ئەوانە یعنی کۆمیدیایە تراژیدیا هەرچی بڵێ وەرە ئەوانە بووینە ئێستا کە نوێنە قسەکەری کورد چارەنووسی کورد بەدەست ئەوانەیە هەموویان پێویستیان ئەوەیە کورە لە سنفی ترامپە و ئەردۆغانە هەردووکە برادەرێک جوانی نووسی بەڕازی یعنی ئەم لە سنفی ترامپە هەم لە سنفی ئەردۆغانە ئەم تخوا معقولە شەوەک هەر بستی بلێ ئەم سەرۆکەم ئەوە لە کنەمەشق برادەرێک لەگەرمان بوو لە عەبدە شوبات وەڵا بە تاقتنە چوتە ئەو لای دەرێ وەڵا ئەم سەرۆک حەوا دەگە بەیاننامەک دەنووسی سەرۆک ڕێکخەر ئێ کاکە وەڵا مەهزەلەیە هەندێک شت پرەنسیبە تۆ حزبی ڕێکخراوی خۆ ناکرێ هەر بە میزاج هەڵسی برێ ئەم بوومە سەرۆک ئەوە نەخۆشن ئەوە لە هەولێرێ هاوڕێیان کابرایەک هەبوو چکۆ ماوەی پاڤێل هەتا ئەوە بوو هەر دەینووسی سەرۆک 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 لە هەولێرێ هەمووانەی لە بیریان 91 و 92 حزبی تەڵەبە تەڵەبە نازانم دبلۆماسی چ وەهاب ناوەک بوو بڕوا بکەن هەرچا دەوروبەری قەڵاتێ ساعەی مەلعەبی هەولێرێ هەموو شوێنەکانی بە پەمپ بژی حزبی کرێکە ئەوە تەڵەبە دبلۆماسی کرێکاران و ڕەنجدەران وەهاب نازانم چییە هەر هەمووی کردبوویە ئێ ئەوانە شوان کاکە وەڵڵای ئەوە حاڵەتی نەخۆشییە بە جدی ما نەخۆشییە نەخۆشییە بەهەرحاڵ بۆیە هاوڕێیان یانی تەقدیرات لاهور یعنی ئەمە ئەمن بۆ خۆم ئێستاش وەزعی زۆر خراپە ئێستا ئەوە دیارە ئەو ئەوەی ئەوڕۆ ڕاگەیەندرا کە لاهور هەموو دەسەڵاتەکانی لێ وەرگیرایتەوە هەی کەلەکە داندرایە و ئەگەر قبوڵی هەموو ئەوە چ کردیە دەژڵێن کە دوای ئینتخابات دوای گۆڕینی پەیڕەو دێتە ئەوروپا نازاندرێت چکو هاوڕێیان زانین چیە هەندێک تحلیل هەر کەسێکمان دەیکەین زانیاریە دێتە بەردەست ئەو زانیاریە بەردەستە لە پشت پەردە زۆر شت کە دەکرێ یعنی ئێستا شەڕەکی زۆر گەورەیە دبلۆم ئەتو نازانی سبەینێ چ ڕوو دەدا بەس ئەوەی لاهوری لادایە هەموومان منتەفقین ڕەنگی لەوەی ئێران دەستی باڵای تێدا هەیە بڕوا بکەن ئێران لە پشت نەبووایە پێشتر ئەمە دەمانگوت تورکیا ڕاستە تورکیا دەمەکە لێی پەستە لەسەر کەیسی ڕۆژئاوا و باکوور ئەوە منتەهین یەکێک لەو باجانەی لاهور دایدەنێ ئەو کەیسەیە دەبی بە بە ئاشکرا ئەمە ڕابگەیەنین کە ئەو کەیسە یەکێک لەو کەیسانەیە چکۆ دزی و کامیرە و نازام سیخوڕ ئەو شتانە لای غەرب و ئەمریکا هیچ نییە هەر زۆر فشەیە چ دەکەی بکە بەس هەندێک شت هەیە خەتی گشتیە لە سەوانە بە جواب دێن قەت ئەمریکا لەسە مداخلات شتی ناوەخۆ یان ئێران یان تورکیە نایە لەسە خەتی گشتی دێن قسە دەکەن لە بەرژەوەندیاندایە یان نا ئەگەنا ئەو وردە شتانەی ماڵی تالەبانی دەڵێن قاچاغی و ئەوە هەر عەیب کەن عەیب یانی بڕوا بکەن لاهور تاڵانچیە بەس سەتا دەی هەبی سەتا نوهەتی دەڤەری سەوز پاڤێل و قوباد و شاناز و خوشکەکانی و محەمەد سابیر و لەتیف ڕەشید و ئەو بەرە بابەتە دا بەقەد لاهوری دەبەن یانی با دامان نا سەتا ئەوە بی کاکە ئەو سەتا دە و پازدەی دەدزی ڕاستە دەیبا لاهور بۆزە بە خۆی و براکانی ئێ بەڵام 85% ئەوان کێ دەبەن بۆیە ئەو مۆزوعانە عیب کەن عیب شەرم کەن باز لەوە دەکەن پاڤێل لاهور وەڵا ئەوەی کردیە و یان میدیای حزبی هەیە کورە عەیب کەن وەڵای ئەو شتانە لەبەر ئەوەی ئەنگۆ سەد چەندە شتان ئەو شتانە زۆر کۆمیدیە خۆتان مەگەنە قەشمەر ئەو مۆدیرە بەسەر چ زیرەک بێن پەیدا بکەن پاڤێل و قوباد وەڵایی دزی بن بڕ دەکەین و یەکێتی بەهێز دەکەین کورە بە چ بەهێز دەکەی وەڵا تەفر تونار کرد یەکێتیت کردە حسک بڕوا بکە یەکێتیت پاڤێل کردە حسک ماڵی تا شانازەفەندی کردە حسک هەر تەواو یەکێتی بووە پەڕپووت، قەشمەر، هیچ سەنگی نما. لەو هەموو ڕووداوەی سیاسی وەرە یەک مەکتەب سیاسی و سەرکردایەتی نوتقی نەبی، نوتق. ئێوە قەشمەر ئەوە حزبە، ئەوە حزبە تو شەوێ هەر بستی سبەینێ هەستی بڵێ وەڵا من سەرۆکم. یانی بە جدیمە ئەوە حزبە یان قەشمەری خانەیە. خۆیان کردە باشە وەرە سەیر کەن ئەوەی منداڵی تاڵەبانی کردیان لەگە منداڵی برایم ئەحمەدی ئەو جارەی. ئەگەر مەلا مستەفا وا شتی قۆڕی کردبی ئەگەر مەلا مستەفا شێست ساڵ لەمەوبەر وای کردبی بڕۆن تاریخ بخیننەوە ئەوانە لە ئەوروپا گەورە بوونە منداڵی تاالبانی و برای مەحمەدی ئەی باشە مەلا مستەفا لەو چیای بوو نە خوێندەوار بوو مەسعود وای نەکرد کاکە دوو جار خۆی هەڵبژاردەوە درۆیەکی دیتەوە جارێک بە پەرلەمان جارێک بە مەجلس شاری. مەسرور وای نەکردیە کاکە بە جدی ما یانی ئەوەی ئەوەی منداڵی تاڵەبانی کردیان ئەو جارەی هەر بە تەواوەتی حزبیان کردە دەرگای قەپات کوک جارەکەیت کە گۆتم کە گۆتی ئەنا دەولە وە دەولەت و ئەنا ئەوە کورە ئەو لویس ساردەم ئەو قسەی مەشهورە ینی ئەمن وڵاتم وڵاتش ئەمنم یانی وای کرد پاڤێلە شێت. هەستە گوتی ئەم سەرۆکم کاکە سەرۆک هەموو پەیڕە و پرۆگرام ئەو سندان لە لاهوردا ئێ بەس کاکە دەبی ڕێزکەیەکی قانونی ببینیەوە ڕێزکەیەکی قانونی ببینیەوە ینی ئەوە ئەوەی پاڤێل کردی گاڵتەکردن بوو نەکەر بە لاهور و بەیەکێتی کاکە بە حزب بەوەی کە میلەت کە چارەنووسی کە تەبەردەستی چێ ئەجە بینە سەر ئەوەی یعنی ئەگە ئێران دەستی لە پشت ئەو تیرۆرەی نەبا بڕوا بکەن برێم ئەو ئاڵوگۆڕەی نەبا تورکیا نەیدەتانی تورکیا دەمەکە لە لاهور پاستا پارتی دەمەکە خەریکی ئەوە نا بەڵام ئەوەی دەرگاکەی کردەوە لاهورش بەخۆی نەوەک لە تەلمیعەکەی دا بەس نەوێرا لە لێدوانەکەی دەرێ هێزی ئەقلیمی و عوسمانیەکان ئێ ئەقلیمی چییە قابلە پاکستان نییە هەر ئێرانە یەعنی ئێران لە پشت ئەو حەرەکەی نەبوایە مستحیلە منداڵی تاڵەبانی جورئەتیان بکردبایە یان پارتی تورکیاش دەرەقەت نەدەهات چکو مەنتقە نفوزی ئێرانە بۆیە ئەوی گورزی لێدایە ئەو خەبەری درا بە ئێمە ئێران زەختی کردیە وایە دیارە ئێرانەکان بۆ زانیاریتان ها تاقیبی ئەویان کردیە دەڵێن چنەکن خەمیس خەنجەریش ئایا بەڕاستی ئەو قسەی لاهور دەکە ڕاستە کە گوایە تورکیا زۆر لێی ناقایلە بەڵام یەک تەفسیرە هاوڕێیان ئەمە ئەوە گرنگ ئەوەیە لاهور ئەگەر ئێران زدی نەبووە مستحیلە بگۆڕابایە مستحیلە وا کلکوباڵ بکرابایە ئەوەی کرایە کلکوباڵ کردنیتی هیچیان تێدا نەهێشتەوە لە بۆی للعلم لاهور قوتی ڕێخستنی هەیە لاهور قوتی تەنزیماتی برم پەیڕەو پرۆگرامی هەیە بەس ئێستا نیمچە تەسلیم بوونەک بووە دەبی دەبی بۆ خۆی یان جموجۆڵی کە بکە یان ئەوەی کە ئیمزای کردیە لە کۆبوونەوەی مەکتەب سیاسی کاکە وەڵی کەس ئەم من هاوڕێیانە سەر ئەوە یەک ئەوە بڵێم بەڕاستی هەندە تەفسیر دەکەن و شەڕی نا من بەڕاشکە من زۆر ئیبرازی ململانێی نێچیر و مەسرور دەکەم بەس هەموو کات دژی ئەوم تێکدری بەربن بە چەک لەبەرئەوەی ئەمە شەڕی ناوخۆمان دیت دەزانین شەڕ دەست پێ دەکرێ بەڵام تەقەک دەست پێ دەکرێ بارەگایەک دەگیرێ شارێک دەگیرێ لە لایەکی بەس کارەساتی دوای ئەو شەڕە دیتمان هەمومان لە شەڕی ناوەخۆ ڕەنگی زیرەکەیە درێ با لێکتری بدەن لێکتر لە ناو بەن ئەو دوو کاکە وەڵی ئەگە بەوەی لە ناو بچوو هەموو منتیقە شەرق الئەوسەدەوە دیتتان هەتا ئێستا ناو شەڕ و شۆڕە هیچ سیستەمێک دیکتاتۆری ئەوەی لێ هات هەموو خەڵک چاو تەمەنای گەڕانەوەی بۆ بەر لە بەهاری عەرەبی دەکات لەبەر ئەو هێزانەی دێن ئەو مداخلانەی بوو ئەو هەموو شەهید و بریندار و قوربانی دانەی کرا زەرەرەکەی زیاتر بوو ئەمە شەڕی ناو خۆمان دیت ینی بەڕاستی ئەم نەک لە پەرۆشی من تەمەنای ئەوە دەکەم یەکتر هەموو لە ناو ببەن ینی بە جدیما لە ینی هەموو بەس قەت تەمەنای بە ئەوە ناکەم لەبەر ئەوەی شەڕ ئەمە لە شەڕی پارتی و یەکێتی ئەو پێ ساڵەی دیتمان چ ماڵوێرانی چ کارەساتێک ڕوویدا قەت تەمەنای شەڕ مەکەن. دە دەقەی یەکەم بارەگایەک دەگیرێ شارێک دەگیرێ پاراستنی مداخلاتی ئەقلیمی کاکە ئەوە دیتمان یعنی ئەوەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ڕوودەدا مداخلەی ئەقلیمی بڕیاردەرە بڕوا بکەن ئەمریکاش هەندەی پێ ڕاناوەستی ئەوە ئەمریکا بەخۆی زیڕێ دێ بەدەست حەشدی شەعبیەوە یەعنی هەندێ شت هەیە ئێران و تورکیا دوو دەوڵەتی بڕیاردەرن و ئێستاش من دەڵێم مستحیلە لێ بگەڕێن نفوزی تورکی سەتا سەد بی لەو دەڤەرەیە مستحیلە ئەوە دەشبیننەوە بەس ئێران عقوبەی لاهوری یەک لەوانە گومان دەکرێ ئەو مەوزوعی قاسمی سلێمانی کە لێی گەورە کرا کە لەو جەریدەیە گومانی لێ دەکری چکو ئەمە هەواڵمان هەیە ئەمە نامەوێ بڵێم ینی ئێرانیەکان لەو ماوەی تاقیبی زۆری ئەویان کردی ئایا بەڕاستی لاهور دەستی هەبوو لە کوشتنی قاسم سلێمانی یان نا دڵنیا بن ئێرانەکان تاقیبێکی زۆریان لە چەند کەسایەتێکی کورد کردیە کە چتە ئێران یعنی ئەوە یەکێک لە باجەکانە کە من پێم وایە لاهوریش هیچ خراپی نەکرد ئەگەر دەستی هەبی لە کوشتنی جەلادێکی وەکو قاسم سلێمانی بەڕاستی قاسم سلێمانی یەکێک لە ڕەمز جەلادەکانی تەوی کە نێچیر پێی مامۆستای ئەوەیە جەلادێکی کوردی ڕۆژهەڵاتە بۆیە ینی ئەوەی لە بەرامبەر لاهور کرا یەعنی موئامەرەیەکە بەدەر لە لە پارتی تورکیا ئەو دووە دەرەقەتی نەدەهاتن ئەگەر ئێران تەساهولی نەکردبا منداڵی تاالبانیش دەرەقەتی نەدەهاتن بەس یعنی ئێمە و خەمەمان ینی سەدبارەی بکەینەوە هاوڕیان ئێمە هەندێک ڕووداو باس دەکرێت ینی لە کنەمێن ئەم بە ڕاشکایی بڵێم لاهور و قوبات هیچ جیاوازێکی زۆر زۆر گەورەیان نییە مجرد ئەوێ لە قۆنا لاهور لەگەڵ بەرێ لە بۆ ئێمە لەو سەردەمەی لە بەرامبەر مەسعودی سەد باڵەی دەکەینەوە تەسلیم نەبوو یەکێک لە سەبەبانەش کە ماڵی بارزانی ئیشیان لەسەر کرد تەسلیم نەبوو لێیاندا ئیشیان لەسەر کرد بە هەموو لایەکی بە ئێران داخۆ چ سازشێکیان لۆ ئێران کردیاتە لە بەرامبەر لادانی لاهوریش کە دوای ئەوە وفدەی ئێران ئەوە بووە لە بۆ ئێمە زۆر قازانجە دوو قوتبی بیت یعنی دوو ئۆبی لەو وەختێک کە ئۆپۆزیسیۆن هیچ وجودێکی نمایە بە ڕاشکاوی بڵێن ئەو جۆرە وجودە ئۆپۆزیسیۆنەی ئێستا هەیە قیاسەن بەوەی 2009 بکەن ئەرز و ئاسمانی فەرقە وەزعی ئێمە زۆر خراپ باش نییە هاوڕێیان ئەو دەنگانەی ئۆپۆزیسیۆن تەنگەژەیەکی زۆر گەورە بوو لاهور لایەکی لەگەر ئێمە گرتبوو لەو لەو بەرەی کە بەنمونە لە ئەنجومەنی ئاسایش ڕەدی پارتی دەداوە، میدیاکانی لە خەت بوو لەگەڵ ئەو بەرەی ئۆپۆزسیۆنا لە دژی پەکەکەی نەهاتە پشت ئەوانە، ئێ ئەوە لە بۆ ئێمە باشترە لەوەی وەکو ڕێککەوتنی ستراتیجی نێوان پارتی و یەکێتی بیتن یان وەکو قوبادە ملپانی بیتن. یعنی نوقتەکەی ما لێرەدایە هاوڕێیان لەوە نییە ئەمە پاڤێل پاڤێل یەکێک لە ڕەمزە فاسدەکانی ئەو وڵاتەیە ئەوەی ماڵی تالەبانی لەسەری باس دەکەن ڕەنگبی ڕاست بی بەڵام لاهور خائین نەبووە چیوان لە بەرامبەر ڕۆژئاوا و باکوور لۆ خۆی ئەوەی کرد لە بەرامبەر ماڵی بار تەسلیمی ماڵی تاکە کەس بۆ تەسلیمی بارزانی نەبوو لە دوای نەوشیروانی ینی بە ڕاشکاوی هەندێک شت لۆ تاریخە تا ئێستا دیارە دەبی بڵێن تا ئێستا گۆچک و گرنتی نییە سبەی لاهور تەسلیم دەبی یان نا یعنی تا ئێستا باشی نابوو لۆ خۆی و ئێستا سەنگەکی خۆی هەیە لەو کەسەی ئەو کەسێتی ئەو هەڵچونەی لاهوری هەمووشی ئەوە بوو ئەنتی پارتی ڕەخنەگرێکی جدی پارتی بەگەنا لاهور هەر لەو بۆ لە ڕووداوانە دەری خست کە پێگەیەکی ستراتیجی گرنگی نەبووە کاکە وەڵڵی تۆ واز لەوەی بینە لاهور یەعنی دەری زۆر تەرکیزی سۆسیال میدیا بەس کاکە یەعنی ئەو هەموو میدیای لێ گیرا وەرە ئێستا کە یەک میدیای نییە کە یەک کۆدە یەک کۆد و یەک مەیلە بچی لە ئەوروپا یان احتیاتەکی دانابی دوو خەبەری بڵاو بکرێتەوە یعنی دەری خست کابر ئەوانە بەخۆی و چادەوروبەرەکەی هیچ ستراتیزیان نەبووە ئەج باشە لە سلێمانی بارەگاکان گیرە هەموو ماڵپەڕ ئەوەکانیشی گیرە لە کاتێک دەکات چی من یعنی ئێستا page ی فەیسبوک چییە ژیان چیە میللەت چیە کۆد و مەیلەکە ئەتوانی لە هەموو دنیا بکەیەوە خۆ چ کۆن نییە ئیزاعە و تەلەفزیۆنت لێ داگیر بکرێتن یعنی دەریان خست ئەوانە هیچ پرۆژە و پرۆ ئێمە لەو ماوەی چەند ماڵپەڕ و page مان لێ داگیر کرا چەند مزایەقە کران بەس ئەو کونەمان لێ دەگرن کونەشکە دەکەینەوە بەو ئەوە توانایە کەمەی خۆمان. تەسلیم نەبووین هەشت نۆ مانگە وا خەریکن خۆ هاوڕێیان لە بۆم نییە ینی لە مانگی دەی پارەوە زۆر ئەزێتی ئێمە دەدرێ تاوەکو ئێستا دەیان موئامەرەمان لەسە کرا ئێمەش هەر لە هەوڵی تیرۆری کاک مەکی هەر لە گیرانی کاک شێروان هەر لە هاککردنی مەکی هەر لە پەی ئێستا من پەیجەک و دوو ماڵ پەڕم ڕفەوتایە هەر دیار نیە بڕۆن پەیجەکەی ترم بزان دەبیننەوە یعنی نازانم زۆر سەیرە 150 هزار ئەوەی قەزم لەسەر دێ یعنی بەس ئەو دەرگا قەپات دەکەن دەرگایش کە دەکەینەوە دەچینە یوتۆب دەچینە شوێنی کە گرنگ پەیامی خۆمان دەگەێنین ئەگەر بە هەر کۆچی بی تەسلیم نابین ئیرادەکە دەسەسپێنین بەس لاهور هیچ شتەکی پیشان نەدا کە کە دەتوانێت ئیرادەی هەبی لەبەر جەماوەرەکەی بجوڵێنیتن چکو دنیا دنیا ئێستا هێزە هاوڕێیان ها هێزت هەبوو حسابت لۆ دەکرێ کە ئەو هێزەکی زۆری هەیە دیتان ئەو ڕۆژە لەوەی شەهیدان چۆ دەرێ وەڵا خەڵکەکی زۆر لێ خرپ بۆوە جەماوەری یەکێتی و خەڵکەکەی ئۆپۆزسیۆنی و چی ئێمەش لەو زەمەنەی لەو زەمەنەی لاهور تێک نەشێم بە ڕاشکاوی دەڵێم کە وەزعی خراپە یعنی ئەو خەڵکانەی دەڵێن فەرقی نییە کاچی من با بە ڕاشکاوی لەگەر ئەوانە بڵێین خەڵکەکی زۆر هەیە لە خۆی نووسەرە دێ سەری گەرم دەکا و دوو دێر دەنووسیتە ستۆ ئەو لای دادەنیشیتن ئێمە ئەو گروپانەمان زۆر دیت لە فەترەی گۆڕانیش گۆڕان فشەیە و ئۆپۆزسیۆن نییە و وایە و سواری سەر و جێلاکی و بەڵام کە گۆڕان فۆتا کاکم چی لێ هات لە کێیە ئەو وەزعەی لە دوای گۆڕان بەجیما، قورسایەکەی بکەتە سەرشانی ئەو مەجموعە خەڵکانەی کە لە مەیداندان، لە چالاکیدان، کاکم دەستەوە ماڵێ. بۆیە دروشمدان زۆر خۆشە، منیش لەگەڵتدام. ئەرێ وەڵڵاهی هیچ جیاوازێکی گەورە نییە، هەردوولایان دزن، هەردوولایان کوڕ لە منداڵدانی بنەماڵەی تالەبانی گەورە بوونە. ئێ بەڵام کاکە وەڵڵاهی خراپ بوو لە بۆ خەڵکی ئۆپۆزسیۆن لەو قۆناغەی ئەو شکستە تووشی لاهور بوو. یانی ئینسان دەبی بە ڕاشکاوی چکو ئەم زۆر کەس دەبینم دروشم بازە کاکی من تۆ وەرە مەسئولیەتەکەتە بیە کۆیش گەنجەکی لە ماڵی دەرێ لۆ خواردن نییە لۆ ئەو جلکە نییە بەس وەرە باب بە مەسئولیەتی مە دەچینە سەجادە دەبینی چەند کەس لەگەرمان مایە مە دەچین ململانێ لەگە پارتی و یەکێتی دەگەین خەڵک دەگیرێ چ خەڵکەک بەیە کاکی من تۆ دەچیەوە ماڵێ لێی پار دەدەیەوە بە جدی ما یانی خەڵکەکی زۆر دێ بەس دروشم دەدا لە خۆی نییە ئینتیهازیانە ئەوە لەو خەڵکەوە زۆر کەس دژە ئەو گۆڕان بوو خۆ من گۆڕان بە خۆتان زانین بەڵێ کاکی من خراپ بوو گۆڕان تێکشکا تەسلیم بوو ئەجە بارحاڵ هاوڕێیان وەزعەکان یعنی بە ڕاشکای معامەرەشی گەورە بوو لە لاهور کرا کە بەشێکی خەتا لە خۆشتی بەڵام بەشێکی شکاکان دەزار وەکو هەموو دنیا هەیانی وەکو ئۆجەلانی ئۆجەلان معامەرەی هەموو دنیای لێکرا چ بوو یعنی خۆ قابلە فەقیرەی چ بکە عیلازی چی بکە بوو هەندێک لە دەرەوەی ئیرادەی تۆ تو کە دەکەم ئەوەیەکی و زائیدەن هاوڕێیان وزە سەیر کەن یعنی ئێستا لە ناو یەکێتیەوە لە لاهور درا لە ناو پارتی لە نێچیر درایە بڕوا بکەن لۆ لە بەرەی ئۆپۆزسیۆن زەعیفە ئیتر ئەوانە بە ناو یەکتری کەتینە بە ناو یەکتری کەتینە لەبەر ئەوەی پێشتر هێزێکی ئۆپۆزسیۆن خەڵک هەبوو ئێستا ئەوە نما تەواو ئەوانە لە خۆیان بە ناو یەکتری کەتینە تەسفیەی یەکتر دەکەن و هەڕەشەیان لەسەر ژیانی ئەوەی نمایە لە ڕووی ڕێکخستنەوە وەک خۆی بەسەرا حەرەگەیەکیشی گۆڕان بە جدی جێی مەترسی بوو لەسەر ژیانی سیاسیان و ڕێکخست ئەو ڕێ ئەو حەرەکەیان بە تەسلیم بوونی بە بە خیانەتەکانی گۆڕان زائیدەن بەو معامەرەیش لێشیان کرد پەرت و بڵاویان کردی لە ماوەی کاتی ئێ ئێستا بە ناو یەکتری کەتینە بە ناو یەکتری لۆ لەبەر ئەوەی بە ملیارەها دۆلارە لەبەر ئەوەی سوڵتەیە سوڵتە کاکچی وەڵی دەبتە فەڕاشێک لە کوردستان بە دیناری ئەزە وەرە ببیە بکەوێ سەر ئەو هەموو پۆست و پارە و ئەو شتانە ئەجار نقطەکە هاوڕیان ئەوەیە ینی ئا بینە سەر ماگۆرجی هاوڕیان ماکگۆرک ئەم کە پێم گوتن بەڕاستی ماکگۆرک هاتە سلێمانی ئەوەی ئەمن زانیتم لە نزیکەوە لەو خەڵکانەی کە لە نزیک قوبادن دوێنێ شەو هاتە مەتاڕی سلێمانی دیدارەکی کردیە و بە پەلەش گەڕایتەوە بە نهێنی هاتیە لەبەر سلێمانی ڕەنگی مەنتیقەیەکی خەتەر بیتن بەس هاتیە ئەوە قسەی کەسانی نزیکی قوباد تاڵەبانیە هاتیە دیداری کردیە ئیتر ڕەنگی ئاڵوگۆڕیش ڕووبدا هاوڕێیان بەڕاست ئەگەری هەیە ئاڵوگۆڕیش لەو شتانە ڕووبداتەوە ینی هاوڕێیان ئەو ڕۆژ ڕەوشی لاهور خراپە هیچ بە دووری مەزانە سبەی بە یەک معادلەی بگۆڕێت چکە ئەمە دیتمان لە سویەکی ئاب. هەمان شت دەگۆترا و یەکێتی ئەمریکا دیفاعی لێ نەکرد و هەڵات وەنیە عێراق هات و ئەو شتانە ئێ بەڵام دایک چ ڕۆژی پێ نەچوو کاکە یەکێتی ئەگەر ئەگەر تورکیا مداخلەی نەکرد بە پارتی لە مەسیفیش دەردەکرد لە گوندی دۆرەش دەردەکرد یعنی گەردەلوولی تۆڵە و ئەو شتانە بۆیە هاوکێشەکان ئێستا وایە بەڵام هەموو هاوکێشەک عاقلی ئەوەی گۆڕان گۆڕینی هەیە گۆڕینی هەیە ئیتر ڕەوشەکان جارێ بەو شێوەیە بۆ ئێمە خراپە بەس کۆتایی نییە ئەمە دیتمان پێشمەرگە لە 87 88 88 ئاودیوی ئێران کرا دوو ساڵی پێ سەدام ڕوخا یعنی هەندە شت هەیە شکستە لە قۆناغێک بەس کاتی ئەو شکستانە دیتمان یەکێتی ماوەیەک لە کۆسرەتی دا کۆسرەتی کردە پەڕ و باڵ دوای هەرساوە خۆی گرتەوە بەس بەخۆی خۆی دۆڕاند ئاخیر جار لە نەوشیروانی دا یەک دوو جار خۆ هاوڕێیان خۆ لە ئێستا نەبوو لە نۆت دوو لە نەوشیروان درا بۆ بڕۆ بپرسن لە کۆنگرە یەکیان بوو چەند بوو لە هەولێرێ کرا ئەمە لە هەولێرە بووین کلک و باڵی کۆسرە نەوشیروان کرا لە 2005 دیسان پشتی تێکراوە 2005 ئیمزا کرا دیسان پشتی تێکراوە لە 2000 و بەر لەوەی بێتە دەرێ حەوت بوو چەند بوو دیسان لە ناو مەڵبەندەکان انتخابات کرا دیسان کلک و باڵیان کردەوە ئێ دوای ئەوە هەستاوە نەوشیروان بۆ ڕقەمەکی زۆر گەورە قەزدم نەسەدێ یعنی ئەو تەسفیە حساباتانە ناو یەکێتی گەلە گەلەک زۆرە ئەوەی لاهوریش بەشەکە بەس مانای ئەوە نییە کۆتایی چی ئەو دەگەرە سەر خۆی سەر خۆی لاهوری بەڵام من هەر ئەوەندە دەڵێم خەڵک قەت ئەوە مەبە لای من یعنی وەکو سەدام و ئەحمەد حەسەن بەکرە کاکە ئەحمەد حەسەن بەکر باشتر بوو لە سەدام بەڕاستی ئەوەی ما وەکو بایدن و ترامپە یەنی ئەو خەڵکانەی دەرێ هیچی جیاوازی نیە ئەی کاچ من وەرە دەوەرە مەیدان وەرە لە گۆڕەپانەکە بمینەوە بڕۆ سبەی دەیان کەس لە ژێر دەڤەری سەوز وا لەوێن دەرە ئێ کاکە لێی دەقەومێ وەرە تو چی لۆ دەکەی وەرە بەس بەم برێ چی لۆ دەکەی ئامادەنی نیو سەعات بێ سەجادەی ئامادەنیە بە ڕاشکاوی ئیدانەی پارتی بکەی یان هەتا لە ژێر دەسەڵاتی یەکێتیش کە خەڵکێک لێی دەقەوما کاکە دەهاتە بن دەسەڵاتی پارتی ئەو دوو قوتبیە بۆ ئێمە باش بوو ئێستا دەبتە یەک قوتب یەک قوتب تەواو هەموو ئەو حکومەتی هەرێمە ماڵی بارزانی قوباد و پاڤێل ئەو پیاوە نین ئەو پیاوە نین بتوانن مقاومەی ماڵی بارزانی بکەن کەسانی تیاندا نیە نەیە چیەک بێ غیرەت بی خۆ بە زۆرم لێ نیە غیرەت دروست ناکرێ کاکە بە پارە ناکردرێ بە هاژ و هۆش دروست ناکرێت تێیدا نیە تێیدا نیە نە پاڤێل نا ئەوە بەڵام بەڵام ئەوە لە دنیای سیاسەت ئەو شتانە زۆرە و ئێستاکە لە شەرق بەگشتی معادلەی دەولی زیاتر بڕیار دەدەن نەوەک بەڕاستی ڕەوشی ناوخۆ کە بەداخەوە بە دەبی ئەمە هەر سیقەمان بەخۆ هەبی بە ئیرادەی گەل و ئەوانە بەڵام ئەو هاوکێشە نێودەوڵەتیانە زیاتر ئەوە دەبن هاوڕێیان من هەرویستم هەر هەندێش ئەوە بڵێم ئەو سەرنج و تێبینیانەی خۆم بڵێم بەس لێرە بە قسەیەکی کۆتایی بەرپرسێکی سەرۆک حزبێکی ئێستای کوردستان حەز ناکەم ناوی بدەم یعنی ئەخلاقی هەم ناوی بدەم تا ماوەک ململانەی ماڵی بارزانی دەکرد دوای ئێستا تێی دەتەقاند چوە سلێمانی ئیتر پێیان گوت بوو کو ئێستا لەگە ماڵی بارزانی کلکت کردەیەک و هیچ مزادە ناکەی وتی کاکە ئەوەندەی دژایەتی ماڵی بارزانیمان کرد هەر خراپ بوو بەشکم بە دۆستایەتی تەشجیعی هەموو شتێکی خراپیان دەکەین ئێ بەشکم تێدەکەون لەوەی بە دۆستایەتیەکەی تێدەکەون قەز مەبەست لێرە لە ڕیفراندۆمەکە بوو گوت ئێمە هەرچەند دژایەتیمان کردن هەر زەرەرمان کرد بزانین بەوەی پفیان بدەین لۆ شتی غەڵەت بەشکم بەوەی قازانج بکەین بەوەی تێبکەون ئەوجا ئەو تەفسیراتانەش هەیە هاوڕێیان ئەوها هەموو هاوکێشەیەک لە ڕۆژهەڵات بڕوا بکە لە بۆم ئەوەم نییە هیچ بە دووری مەزانە سبەینێ لە خەو هەڵسین بنێ وەڵی مەسروری شوێی بەسەر هات ڕووداوەک بێتە پێش هاوکێشەکان ئەوەندە خێران و ئەو دوو حزبە هیچ پێگەیەکی جەماوەریان نییە پەکەکە نین هێزێک بن بۆیە لاهوریش ئێستا خۆ بۆ ئەوەی لەسەر لاهوری کرا سەد ئەوەندە لەسەر پەکەکە گیرا بەس لاهور نەیتانی ئەو پێگە جەماوەریەی بەکار بینی و سیقەی هەبی و خەڵکی یەکێتیش زۆر هەڵپەرستن هاوڕێیان بە ڕاشکاوی بڵێن بەشی زۆریان یانی ڕۆژێک کادیرێکی یەکێتی قسەیەکی جوانی کرد دەیگوت کاکە وەڵڵاهی سبەینان دەبنە جەلالی نیوەڕۆیان دەبنە نەوشیروانی ئێوارانیش دەبنە کۆسرەتی یعنی مەبەست لە ئەوە 2004 و 5 بوو ئەو برادرە وای لە بۆ من باس کرد یعنی دەگوت بەیانیان مەسەن تاڵەبانی نێڕوانان دەبنە نەوشیروان ئێواران دەبنە کۆسرەتی ئەو دەمێ و سێ قوتبە هەبوو خەڵکی یەکێتی موچەخۆرە هەڵپەرستە هیچ یەکەکیان ئەتوەرە ئەو هەموو کادیرەی هەیە ئەو هەموو کادیرەی هەیە ببورن. ئەو هەموو کادیرەی هەبوو دوو کادیرمان نەدیت قسەیەک بکە پشتگیری لاهور بکە بەنمونە دژی ئەو معاملە خۆ لاهور چی بوو لاهور یەکێتیە ئەگەنا لە لاهور کابرایەک بە حەزی دەکرد یەکێتی لە بەرامبەر پارتی قویت بکاتەوە و ئەومان هەیە نییە یەکێتی باشە بەس ئەو یەکێتی بوو وەچ پاڤێل و قوبادی خەتمایلی پارتی نین خەتمایل چی هاوڕێیان یان پارتی بوون چییە ئەو کەی مۆدیلە ئێستا ئەمە زۆر زار لە سەنگەری پەکەوە دەجەنگین ئەوە بە پەکە ناکرێت هەندە زار ئێمە لۆیان دەکەین ئینتیمابوون مۆدیلی نمایە ها یعنی خەڵکەشی زۆری وەکو ئێمەمانان دەعمی گۆڕانمان لەو ڕوانگە دەکرد سەر بگری ئێخۆ گۆڕان نەبووینە سەد ڕەخنەشمان لێیان گرتیە بەڵام مەسەلەن ئەتو هەندە جار وەکو گشتی دەکەویە خزمەت ئەوە هەمومان پەکەکە نین بەس حرەکەیەکە پشتگیری دەکەین هانی دەدەین لە بەس ناچینە شاخ ئەگەنا چی لە بۆ ناکەین لە ڕێخستن ببوورە لە خۆپشاندان دەچین لە ڕیکلامکردن لە پشتگیری لە ململانێ لەگە دژمنەکانی چ ئەردۆغان چ ئەوە بۆیە بۆیە لاهور لە چاو پەکە هیچی لەسە نەکرا بەس بەخۆی هیچ ئیرادەیەکی پیشان نەدا بڵێ من ئەو ئیرادەیەم هەیە ڕاستە چاک دەکەی شەڕ ناکەی بەس دەیان کارتی ترت هەبوو هەر ڕاست تەسلیم بوو ئەوەی لە خۆی خراپە ئێستاش دەتوانی چکو ئەو پێگە جەماوەری و حزبی هەیە بتانی خۆی هەر بستێنتەوە دنیای مامەڵەش دنیای هێزە بەڵام هاوڕێیان ئێمە کە کە ئەو شتانەمان گوتیەوە من ئێستاش بەردەوامم لەسەر ئەو شتەیە بۆ ئێمە نەک لاهور ئەگە پاڤێل دەوری لاهوری بدیتبایە ئەو پاڤێلە شێتە ئەگە ئەو قوبادە ملپانە بچەقی لە بەرامبەر ماڵی بارزانی تەسلیمی هەموو ئیراد بۆ ئێمە باش چکو ئەمە قوڕقوشمی ڕێککەوتنی ستراتیجیمان دیت هاوڕێیان، هەموو ئەوانەی دێتەوە بیرتان ڕێککەوتنی ستراتیجی چ بەڵایەکی ئیلاهی بوو، ئێستاش پارتی و یەکێتی یەک بگرن دە هەندە دەبنە بەڵا، هەرچەندە لەمەودوا پارتی بە ڕەقەم دوو کورە ڕەقەم پێنجیش تەعامول لەگە یەکێتی دەکا بڕوا بکەن تەواو یەکێتیش سەنگی خۆی دۆڕان بەو شێوە ململانێیە. هاوڕێیان ویستم هەر ئەندە سەرنجە بدەم سوپاستان دەکەم. کۆمەڵێک سەرنجە ئەریەکەمان دەری دەبڕین مەرج نییە ئیمە ڕاست بی بەس ئەما وەکو دەڵێن نازانم ماڕیا من زۆر کەس دەبینم دروشم دەدا وەکو خوێندنەوە زۆر خۆشە بەس وەکو وا دەچێ ناو تاڵیەکەی ناو وەکو جەپە جەپە زۆر خۆشێک برێ لۆ ناچی مەسەلەن ئەو بارەگای ناگری ئێ بەس کاکە چەند چەکدارت هەیە چەکەکت هەیە ئەو جۆرە خەڵکانە گەلەک زۆرن کە هیچ بەرپرسیارەتیان لە مل نییە بۆ خۆیان دروشم دەدەن قسە دەکەن بەس کاکە پێی دەرێی دەوەرە کو ئەوەی ڕزگار بکەین لە زیندان کو ئەو تیرۆرە سیاسیە کو مزایەقەی پارتی و یەکێتی بکەین کورە کو مەسئولەک دێ خۆتان لە ماڵێ مەشارنەوە ما واللە ئینسان بێزی لەو میلەتە دەبتەوە دێ مەسرور بارزانێک دێتە ئەو برۆکسلەی دوو ڕۆژ بەس ڕەنج دەرگراوی کاک پێشڕەو ئیسماعیل دەوێرن بچن کەچی لە قسە هەر هەمووی ئەو خەڵکە لەو برۆکسلەی زیاتر لە 1500 کەسی قسە زل هەیە قەزدم نەسەدێ ئێمە گیرۆدەی ئەو عەقڵیەتەشین قسە زلێکی زۆر فڕێ دەرێ بەس کە دەرێ یاڵڵا ئەوە وەکو مەسولێکی عەسکەری یەکێتی هەیە نامەوێ ناوی بدەم دەیانگۆ لە جەبهەی چ دەکا کە دەبتە شەڕ دەرێ یاڵڵا هجوم ئاڵا ئەو دەکشێتەوە پاشەوە چەکدارەکانی دەنێرتە پێشەوە ئەو جیلە گەلەک زۆر پەیدا بووە شەرم لە خۆتان بکەن خۆر ئەو دەسەڵاتە شێری ماڵێ و ڕیوی دەرەوە نییە بڕوا بکە سێ بەشی ئۆپۆزسیۆن، سێ بەشی لەو خەڵکە ڕەخنەگرانە ڕیوی ما شێری ماڵێ و ڕیوی دەرەوەنە. خەڵک هان دەدەن، پەت دەدەن، ئێ کورە بابا ئی هاوەر مەسرور بارزانیەک دێتە ئێرە چیە ئەتوو نەوێری بچی بلێی ئازادی. کەچی ڕەخنە لە ئەرز و ئاسمان دەگرن. بە هیچ قایل نینە. دنیایەک ڕێز هاوڕێیان.